لە هەرێمی کوردستان زۆربەی قوربانی ڕووداوەکان ئافرەتن. یەکێک لەو کەسانەیش کە بووەتە قوربانی کچێکە بە ناوی سروشت محەممەد کە خوێندکاری زانکۆی سەلاحەددینە و خەڵکی قەزای شارەزوورە. ئەو دەڵێت لە چوارەم ساڵی خوێندنەکەیدا بەوەی کێشەی کەسوکارەکەیەوە بریندار بوو و نەیتوانیوە درێژە با خوێندن بدات. باز لەوەش دەکات هەرچەندە سکاڵایی تۆمار کردووە، هیچ ڕێکخراوێکی مافی مرۆڤ و ژنان نەچوون با دەم کێشەکانیەوە. بەم شێوەیەش باسی چیرۆکی برینداربوونی دەکات. داواکاری من ئەوەیە کە لە مافی مرۆڤ لە مافی ئافرەت کە بەهانەی منەوە بێن. من هیچ شتێکم نەکردووکەوەیان لە من کردووە، منیان بریندار کردووە. یعنی ئەگەر لەشی من ببینی هەمی پارچە پارچە کراوە لە پێناوتی من باوکم گیراوە مامەکانم ئامۆزام با ئەوان تاوان ئەگەر تاوانبارم با ئەوان بە سزای خۆیان بگەن. من بۆ من خوێندکارم لە هەولێر دەخوێنم کە هاتمەوە، یعنی لە تەعزیەکە هەمیەک لە تەعزی تەقی لە من کردووە، دوو من ئافرەتم. لە بەشێک لەو ڕووداوانەدا کە کێشەی کۆمەڵایەتی بوون یان لە نێوان هاوسەرەکاندا ڕوویان داوە، ئافرەتان تۆمەتبار کراون با هۆکاری کێشەکان. لە کاتێکدا ئەوان ئاگادار و هۆکاری ڕووداوەکان نەبوون. بەشێک لە چالاکانی ژنان دەڵێن جگەلەوەی لە ڕووداوەکاندا دەبنە قوربانی، هاوکات بەشێک لە لایەنە سیاسییەکانیش پشتیوانی ئەو کەسانە دەکەن کە ژن دەکەن بە قوربانی یان تۆمەتبارن با ڕووداوەکان. زۆربەی کێشەکان تەنامەت لە جنێودانی سەرجادا، لە هەڕەشەکردنی سەرجادەیە ژنی تیا بەکاریە، یاخود هەڕەشەکە بە ناوی ئەو ئەکرێ، یاخود جنێوەکە بە خوشکودایک ئەدرێ. ئەمانە هەمووی سەرەتایەکەن و دەروازەیەکەن بۆ ئەوەی کە لە کۆمەلگای ئێمە چۆن لە مەسلەی کەسێتی ژن ئەڕوانرێ. بۆیە ئەبینین کە لە ناو خێزانەکانە ئەگەر کێشە بێت هەر ژنەکانە بنەوە قوربانی، چ دایک چ خوشک، و ئەگەر لە دەروی خێزانەکەش بێ هەر ژنەکانە بنەوە قوربانی. لەسەر دۆسی ڕەوشت محەممەد و هاوشێوەکانی ئNRT پەیوەندی با بەرپرسانی بەڕێوبەرایەتی گشتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنانەوە کرد، بەڵام ئەوان ڕایان گەیاند ئاگاداری دۆسیەکەن و ئامادەنین قسە لەسەر ئەو بابەتە بکەن تا ئەو کاتەی دۆسیەکەی لە دادگا یەکلایی دەبێتەوە. هێرشقادرێن ئARTی هەولێر.